ازمونێکی تاڵ و پڕلێشە کە خێزانێک ناچار بن زیاد لە جارێک شەڕی شێرپەنجە بکەن. سەردەمێک ئەم خانما وەک نەخۆش لە نەخۆشخانەی نانەکەلی چارەسەری وەرگرتووە. شێرپەنجە کوێ موخم نەخۆشەکەم AML بوو، 6 سال پێش ئێستا بوو. بەس لە پاش 6 سال ئەو منداڵم پەیدا بوو، هیچ عەیبی نەبوو سەرەتا. یەکەم جار کە زانیم لە ولادای بووم ئەو کات ئەم دوگیان بووم، منداڵ یەکەم بووم. ئەم دایکە خەمی شێرپەنجە لە کۆڵ خۆی دەبێتەوە، بەڵام هەواڵێکی دیکەی دڵتەزێن ڕووی لەو ماڵاکات. ئەمجارە مینای کچی کە تازە دوو بەهاری تەمەنی تێپەڕاندووە تووشی شێرپەنجە دەبێت. چاوی ئەستوور بوو، چاوی ئەستوور بوو. ئەمەش برمانە دکتۆری سەرەوانە، گوتیان ئیشاعی شاکەمان لۆ گرت، گوتی دەبێ عملیاتی لۆ بکرێ. دکتۆرێک عملیاتی لۆ تاخیر کرد بە سێکی دیکە، لۆی کرد عملیاتەکەمان لۆ کرد. دوای نەتیجەکەی هینامەوە خەستەخانەی. ڕۆژی یەکەم ڕەمەزان دکتۆرەکە پێی گوتم وازانی داخوات لە ناخی دایک جدایە، زۆر زۆر شتەکی زۆر زۆر ناخۆش بوو. یانی بەخۆم چوومە ژۆری ئەو کاتە فەحسەکانم بر، چونکو ئەمە شارەزە ئەو خەستەخانەی بوو. پێی گوتم شتەکی زۆر زۆر ناخۆش بوو. سەرتا گوتم کەت حیلاجی نادەمێ، چونکو حیلاجەکانی زۆر زۆر زەحمەتە. لەبەر خۆم دیتیتم بەس هیچ چی بکە، شتێک چارەسەری هەبی زۆر زۆر باش. کاتێک ئەڤیناسۆ پرسیاری ئازاری مینای لە دایکی کرد، وەڵامەکەی بەم شێوەیە بوو. زۆر ناخۆشە، هەستەکی زۆر زۆر ناخۆشە لە بۆ من، خاستن کە منیش داچیم نیش ئەو هات لەبەرە من چەند مانگێک لەو خەستەخانەیە بووە. داچیم نیش ئەو هات لەبەرە من چەند مانگێک لەو خەستەخانەیە بووە.